بناوی پروردگاری مزن سلاو بینرانی خوشویست من احمد مهابادیم لا کناری شایسته لگلتانم لا دیمانی شایسته و خلق بابتو توری امزاری دیمانه کمان بریتیه لا آفرت آفرت پیناستکی چیا؟ آیا آفرت دتوان ری رایویجی پی بکره لیشو کارکان دا؟ آیا بوچی لکوملگای کردی کاتی کتاوانیگ یان حلیگ اکرید آفرت زیاتر ابیتا چون پنزا؟ آیا آفرت لکوملگای کردی دتوان ری ببید با سراغ وزیران؟ بابزانین رابوتونی حوالاتیان سبارت بن بابتا چیا؟ اتوانی پیناسی آفرت من بوکی؟ آفرت وکو گوهری کی زیره کی جوانه لو دنیایا همو آفرت یک پیگو شینی تایبتی خوی هیا همو کسی کش لسریتی ریزی آفرت بگریو مافکانی دست بر بکا لهمو روی که باش لکوملگای کردی بوچی کاتیک تاوانیک یان حلیک دکری اگر کرک یان کچیک هر دوچان بجدار بن زیادر پنزه بو آفرت که دریج دکری بنسبت کرکا آفرت که لانه اوشته که بسیاری دی دیاری بلام کرده که لحیت روی که دیار نکه لبوی او هیچ کاتی کشتنو هر شو لیدان نه به تصاره سر لبو او کسی هموش تیک روشنی خویه بگر نبر آفرت خوی آفرت جانه مالا آفرت هموش تیکه یعنی دتانی مالی داب مزرینی دتانی مالش خراب که یعنی برای من آفرت هموش تیکه لکوملگای کردی لولاتی کردستان آیا دتوان ری رایج با آفرت بکری لیشو کار کنده؟ با خوی حتی حدی کی باش تقریبا باش یعنی بس اشتا نگشتی نورا دی تحملاتی لگه آفرتان یعنی برک لسستی هشتان زور باشا با تی کاتی که تاوان اک دکری لکوملگای کردی اگر بی تو کرک و کتیک بن زیادر پنزکان آماجکان بو آفرتا نوک کرکا برای من اوش دگره تا بو یعنی لکومالگای ما برک صنعی آفرت یعنی با استم او دبتا با یعنی ظلم وانیه یعنی ظلم ایشه چیب که یعنی اوی گوه کومالگا که او ایشه ظلمی لبیر دک الله افرد بخوی اشتر چیز زور گوری لکنم نمستوارد بخوی با شوازه تماشا لکنم افراد بریتیلیه لوی که مثلا هنده کسی ها وکو قیزانی خواهن که لگلی دازو وکو روبوت اک بکاری دینم لکو مالگی ایمان بلان با شوی نف بیریم افراد زور زور لوی گورت را بلای بلای من یعنی افراد هم شدکه تربیتی من دال دست افرادیه رای نانی پیار دست افرادیه از اگه داکه خوشکا کتا خیزانه هم هر افراد یعنی برای ویده با مال ببی افراد تک دست دتوان ری لیشو کارکان دا رایش با افراد بکری اشتا چی آسایا؟ والله لزور شتیا دیاتی یعنی جنگیز همش تک تسان دنیا دی تبی یعنی بس که افراد لجور نیت ناسان که تو لجور نسنوری قبات کدوانیا نه تا این دسالاتی نفر نه ولی لش فیر بی لش یه برگری بس اگه تو انسان رت بیاد که بخوینی و داره ببینی خالش ببینی همش تک احتیاطی لاله بله لا افراد پناسی سورا لبری و هر وها افراد بناوری که معنی زوره هر وها افراد زورش دکینه بون مونا افراد دتوانه را پرسی پی بکری هر وها لهمو بوارکان دا اشکانی پی رادس بردره دتوانه هم بوارکان را پرنه زور باشا دتوانه لیشو کارکان روزانه پرس با افراد بکری و رایجی پی بکری؟ بله زور کرده دتوانی پرسی پی بکری و رایجی پی بکری زور توانه هی یعنی اوهانه توانه به توانه تمشای بکری والله هی جال لوانه عوشت زیاتر بگره تبوه که آفرت ضعیف تره برای من اوش گناه که مثلا او ظلمه لآفرت دکره و هر کسی به پی اوی خوی توانی دکوی تسره چه آفرت بی چه پیا بی حقا ده آفرت جانترین درست کرا و که خواهی گوره درستی کرو بسرم زمینه و دبینین جیانی شا لگل اگل برام برکانه تکلبونی هی و تاوکری جیانی ام دنیای بگو من ببیرو رای زنابه دکری رایش با افراد بکری لیشو کار کنده؟ بله بونا اوی جوکو یم انسان اوی جوکو
ئێمە پیاو خاوەن بیر و ئایدۆلۆژیا و بیرباوەڕی خۆیەتی وەک دەبینین ئێستا زۆربەی سیاسەتەکانی دنیاش لە دەسەڵاتی ئافرەتا ئەڕون بەڕێوە بۆیە شتێکی زۆر ئاستاییە ئافرەت لای من کوردەکەی بڵێن ژن ژن لای من ژیانە ژن لای من مامۆستایە قوتابخانەیە ژن واتە سۆس ژن واتە خۆشەویستی ژن واتە قوتابخانە بۆ کاتێککە ژنە و دایکە قوتابخانە و مامۆسایە ژن واتە نەرمونیانی کاتێک لەگەڵ هاوسەر و خۆشەویستەکەیەتی دەکرێت لە ئیشوکارەکاندا ڕاوێژ بە ئافرەت بکرێت دەمێنێتەوە سەر ئەو ئیشوکارێکە پێویستە ڕاوێژی لەسەر بکرێت بە تایبەتی بۆ ئیشوکاری ماڵەوە بێگومان هەر دەبێ ژن فەرماندەی یەکەمە هەرژن دەبێ بڕیار بدا لەسەر هەڵبژاردننی ناوماڵ لەسەر هەڵبژاردننی جل و بەرگ بە تایبەتی لەسەر هەڵبژاردننی تا ڕادەیەکی زۆر ناوی مناڵەکان بڵێ بە بیرڕای زەنابێت ئایا دەکرێت لە کوردستان ئافرەتی کوردی بێت بە سەرۆک وەزیران بێگومان بڵێ بۆنە ئافرەتی کورد چی کەمتر لە ئافرەتانی وڵاتانی تر زیاتر پێویستی بەوەیە ئافرەت ئێمە پێشەوە جابی و پرسیارەت دەمە لە حەزەیەکی بچووک لای ئێمە کاڵەن ئافرەتەکە سربەستە ئێمە غەڵەت لە سربەستی گەیشتوین غەڵەت لە دیموکراتی گەیشتوین ئەو ئافرەتەکە پێڵی تۆ سربەستی حەڕی لەوانێ لە کۆمەلگاکەی ئێمە وایە کۆمەلگاکە وا سەیرەکە بەرەو ئاقارێکی خراپتر بڕوە ئینسانێکە یعنی مرۆڤێک مەزنە وەختاکو ژن تونە بە تو جواگ نامینە هەر هاوی ژ بۆ مەرە جواکە خۆ پێش بخە ژ بۆ مەرە ژیانە خۆ پێش بخە یادا مەرە بمەشینە گرێک ژن پێش بە ژ بۆ چه ژن پێش بە زارۆک تۆپ جواک خواندن زانەبوون هەموو تشت بەر ژنێکی ڕێ دەکەوێ زرام تشێکی ناکە زرام بەستە دکەوش دەرف ئەمە ئێ چاندا خۆ لێ دەخێ چاندا خۆ دەمەشینە گژنە ئەمە ئەم مەشێکی دەمەشن یان ئەم ژیانێکی دەمەشن یەکا قەپتال ئەمجێ دەبێ قەپتالی سیستەم پەرگال ئاوروپایە ژن ئەنداوی دەیە ئەم چاوی لێ درانە ئەم دەبێ گرێک ژنک بەرمە نەپێوێ براستم مدفاقی دەبێ ژنک وەک خۆرتان نەخۆرتە ناتشێکی وەرە تونش ژنکە بخوازکەنە هەر تشتی بکرد یعنی تشتێ ژنی دکا سنددانەکان لاو بکرد ئەمە چییە هەنێک فکرێمەیە شاشانە ئەم دەوی تشتی دەفکرن دەتوانیت پێناسەیەکی ئافرەتمان بۆ بکەیت ئافرەت لای بەڕزت چی دەگەێنێت ئافرەت یەکێکە لەو بوونەوەرە هەرە جوانانەی کە خدای گەورە دروستی کردووە ئافرەت یەکێکە لەو کەسایەتی گەورانەی کە هەمیشە ئێمە دەبێ وەکو پیا و ڕێزی لێ بگرین و ستایشی بکەین چووکە بەڕاستی بوونی ئافرەت گەورەیەکی زۆر زۆری هەیە لە ڕوانگەی دینی ئیسلامەوە لە ڕوانگەی ئینسانیەتەوە چووکە گەر ئافرەت گەورە نەبووایە سوورەتێکی گەورەیان بەناوی نیسا ئەوە لە قورآانی پیرۆست خی گەورە نێنایە خوارەوە ئەوە نیشانی ئەوەیەکە چنێ گەورەیە لەلایەن خدای گەورەوە لەلایەن مرۆڤەکانیشەوە کاتی ئێمە بێ هەردەم ڕز لە ئافرەت بگرین و ئافرەتیش جوانترین پێناسی هەیە بەلای منەوە ئیتر منۆکو خۆم پێم وایە ئافرەتان
چون بلای پناسی کن با بنمالکان پناسی کن با کمالگاکان چون که براستی آوان کاریگری که از گذاریان دتوان هبه لناو کمالگا و کتون او افرتانی که لناو همو جیان سرکتو بونه چلی روانگی راگندن و چلی روانگی سیاست و چلی روانگی کار کدن و پیم ما بی افردی تی کم تر نیه لپیاو آوانیش دتوان کار کن پیم اصایی که افرد کار که افرد لمجال سیاست کار که افرد افرتمان هي اند پارلمان کی باشا افرتمان هي سره وزیرانه تنیا ایمل نا کوملګه ایم افرت بشواز کی اخلیته کی تصق بسو کا ایم کوملګه کی پیا سالاریه بدا خو همو شتکان من کول کړه ته لپیا شتکان واه سکین ب پیاو نه بناکری بعکس من پی موایا افرت یوه لزور پیاو پیاو تره یعنی ایم نه به واه سکین کا رولی افرت کم کینو چله روی کوملګه او چله روی حموش تكانوا طبعا افرت نيوي كوملا با بامو شيوي كبير ريزيليف بيتري تاوكري جيانا شون ك امي امي بياو و بي افرت ايش بشتك ما بيناكرت افرت للايمن زور بايو ريزي تايبتي هي بكم انا بهمو كوملغش ريز دا افرت بكري طبعا ذكرنا سركيا چکه تو سر که زور به سیاسی کن، زور به کس ناودار کن، وقت مثلاً خزانی کلینتون، یا سرکوماری آلمانیا، یا زور هانمونی تر، زور مز بریتانیا، یا آفریقا کانی که حالا هی نهامتی که خواهم که سایس بیکود اس پی ابو با سه آفریق بو، یکیش هم بریتانی بو، یعنی وقت بلین خوناکی سرکیه که که لذت بیک کمالگاه بیل آفرت او بیه که دل نیوی کمالگاه نه لام نیوی کمالگاه بس بشه کی گرینگی کمالگاه چون پیا بیش هاو بشه آفرت مثلا خوی طبعا قبل این مافی آفرت اگر مافی آفرت باز که یعنی خوی دیاره یعنی بدر دخین که ظلم آفرت اما دخین نگوانی بو مافی آفرت پاریزه ابو ما بو باسی مافی پیاو نکن من دکرینا سرکیه چون تو سرکی زور به سیاسی کن زور به کس ناودار کن وقت مثلا خزانی کلینتون یا سرکوماری آلمانیا یا زور هانمونی تر زور مز بریتانیا یا آفریقا کانی که حالا هی نهامتی که خواهم که سایس بیکود اس پی ابو با سه آفریق بو یکیش هم بریتانی بو یعنی وقت بلین خوناکی سرکیه که که لذت بیک کمالگاه بیل آفریق او بیه که دل نیوی کمالگاه نه لام نیوی کمالگاه بس بشه کی گرینگی کمالگاه چون پیا بیش هاو بشه آفرت مثلا خوی طبعا قبل این مافی آفرت اگر مافی آفرت باز که یعنی خوی دیاره یعنی بدر دخین که ظلم آفرت اما دکین نگوانی بو مافی آفرت پاریزه بو بو باسی مافی پیاو نکن افراد لای من بناور چه زور پیروزه هم دایکه هم خوشکه هم او کسی که لگل ده چه زور نیزی کلید یعنی ببروای من لافراد گورتر نیه دکریت افرادان لیشکای روزانه ده یعنی وقت ایشکاری داره و سیاسی بی کمالایتی بیان هر شده که تر رای جان پی بکرد بله به تأکید افراد کدال نیوی کمالا لزو افراد زیادتر لمالو بو بلا مثلا که تمشاده که افرت من هي وزيره افرت من هي دكتوره افرت من هي مهندسه افرت من هي سلا دكان كان لبازار ايش دكا يعني بله زور زور اسايه المراه هي صديقه المراه هي زوجه المراه هي المعلمه لولا وجود المراه ما كان اكو مجتمع يعني هي المراه كل شيء المراه اللي هي تعلم المجتمع المراه مو نصف المجتمع المراه هي كل المجتمع ولهذا لولا وجود المرأة مشان أكو حتى نجاح بالمجتمع لأن هي اللي تعلم الابن هي اللي تعلم الأجيال ولهذا وجود المرأة كلش مهم افراد لای من همو جیان دیگه یعنی چون که دایکم جنا من لجن بوما خوشکم جنا
هاوسەرەکەم ژنە. من پێم وایە ژن گەورەترین ڕۆڵی لە ژیانی مرۆڤایەتیدا هەیە. بێ ژن ژیان دروست نابێت. زۆر جار باسی ئەوە دەکرێت دەڵێن ژن نیوەی کۆمەڵە. بەڵام من دەڵێم ژن نیوەی کۆمەڵە و دایکی نیوەکەی تریشە. بۆیە ژن فاکتەرێکی ئەساسی و گرنگی ژیانە. بێ ژن ژیان بەردەوام نابێت. ژن لای من واتە ژیان. کۆمەلگای کوردی بە بیر و ڕای تۆ دەکرێت ڕاوێژ بە ئافرەت بکرێت لە ئیش و کارەکاندا؟ هەموو کاتێک ڕاوێژ ئافرەت جوانترین شتە. ئیستە کووت و هاتی تێ لە بازارت یان لە هەر شوێنێکی یان کاری خۆتەکەی ئافرەتی هەمان بەرامبەری تۆ ئەتوانێت کار ئەو شتێ بکە. لەوانەیە زۆر زیرەکتریش بیکە شتەکانی خۆی بکە. پرسیارێکی تایبەت لە کۆمەلگای کوردی لە وڵاتی کوردستان بە بیر و ڕای بەڕێز دەتوانرێت ئافرەتێک ببێت بە سەرۆک وەزیران؟ بەڕای من شتێکی زۆر زۆر ئاسایە چکە ئافرەت هەموو کات سەرکەوتووە. بە دڵنیاییەوە بێگومان دەبی بەس لێرە بڕێک زەحمانتە. ئەی لە ئیش و کاردا دەتوانی ڕاوێژ بە ئافرەت بکرێ؟ وڵا ئەگەر باخۆم بەمارێ وڵا لە هەموو ئیش و کارەکاندا ڕاوێژ بە ئافرەت دەکەم. ئەی ڕای بەڕێز منیش هەروە ئەی دەتوانی پێناسەیەکی ئافرەتمان بۆ بکەی وەکو ئافرەتێ؟ هەروکەوە بۆچی پاستەکەی ئەخر لە ناومە پیا و خۆی پێکەبرێ. یعنی ئافرەت سمعان بە ئافرەتی دەشتی بە پیاوی ناشت ڕاهاتنە ڕایان هێنا بۆ نوعی بۆچی لە وڵاتی ئەوروپای وانیا؟ وانیا ناڵم شێوازی تێربێدانە کەلتوری مە. زۆر باشە. پرسیارەشی تایبەت لە وڵاتی کوردستان لە کۆمەلگای کوردی دەتوانرێت ئافرەت ببێت بە سەرۆک وەزیران؟ ڕێی پێ نادەم بەس احتیاتی بم بەڕای زنابێت. هەیە ئافرەتی وا هەیە بتوانێت توانایەوەی هەبێت؟ زۆر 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 باشە. یعنی نییە بەردەی پێدادرە بەڕاستی. ئەی ڕای بەڕێزت سەبارەت بە ئافرەت؟ وەڵا ئافرەت هەموو شتەکە دایکە خوشکە چرایە یانی تاوکەرە لە فەرقینە. یانی نارێم هەموو شتێکش یانی نیوە بی لەگەر پیاوی بەس هەموو شتێکشە ژیانە. لە کۆمەلگای کوردی کاتێک تاوانەگەیان هەڵەیەک دەکرێت بۆچی زیاتر ئاماژەکان هەر بۆ ئافرەتە خەتاباریەکە هەر بۆ ئافرەتە؟ تەعادەت و کولتور دەنا هیچ فەرقی نییە. هەڵا بەتەنە ناکرێ ئافرەت لەگەڵ پیاوی هەڵەی دەکا هیچ فەرقی نییە. هەردوو لە تاوانبارن ئەگەر بێت ڕایعنی بیخێر لای تاوانی هەردوو لە تاوانبارن. ئەی سەبارەت بە ڕاوێژ دەتوانی ڕاوێژ بە ئافرەت بکرێ؟ شتێکی ئاساییە باشە؟ زۆر ئاسایە. پیاو مەسەرەن بێشتەچ بکە ڕای ئافرەتەکەی پرسی. زۆر جار ڕای نەپرسیە پەشیمان بوویتەوە. زۆر ئاسایە پێویستیشە. بۆچی لە کۆمەلگای کوردی ئەگەر بێت و تاوانێک بکرێ لە بینی کوڕکچێکدا هەردووک بەشدار بن زیاتر پەنجە ئاماژەکان بۆ ئافرەتەکەی یەکەمتر بۆ کوڕەکەیە؟ بەڵێ وایە چکە ئافرەتەکە بە نێزمتر دەبینن بۆیە. وایە لە کۆمەلگای مەدا هەر ئافرەت تاوانبارە لەوەی زیاتر لەوەی بەرام پیاوەکە تاوانبار بیتن. زۆر باشە. پرسیارەشی تایبەت لە کۆمەلگای کوردی بە بیر و ڕای زەنابێت دەتوانرێت ئافرەتێک ببێت بە سەرۆک وەزیران؟ بەڵێ بەڕای من بەڵێ. زۆر لەوەش باشتر دەتوانێت ئیش و کارەکان ڕابپەڕێنێ. بەڵێ زۆر ئاساییە.
بله بین رانی خوش است. اوی که بین تن و بیستن رابطون و پناسه هاولاتیان بو سبارد به افراد. ایم جو کو کانالی شایسته و کامیرمان محمدی حازیاسین و منی جو کو احمد مهابادی گرمترین پیروز بای آراسته افرادانی کردو بگشتی همو افرادانی جهان دکین. تا برنامه یکی تر مالاوان.